الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين إلى يوم الدين. کتێبی کەشف الشبهات یەکێکە لە کتێبە گرنگەکانی شێخ کە بە قەناعەتی من ئەم قسەمە لە ئەهلی علمەوە وەرگرتووە، پێویستە لەسەر هەموو مسلمانێک بیخوێنێتەوە، چونکو بابەتەکانی بۆ تۆکمەکردنی عەقیدەی ئینسانی مسلمان زۆر پێویستن. ئەم کتێبەی شێخ محەممەدی کوڕی عەبدولوەهاب بە ڕەحمەت بێت هەر وەکو کتێبی تەوحیدە لە شێوازی نووسین و ئیستدلالکردنی بە ئایەت و بە حەدیث و بە ئەقوالی سەلەف و ئیستنتاجکردنی هەندێک مەعنا و حوکم لە ئایەت و حەدیثەکان ئەوەی کە مەبەستێتی. بۆیە تەنانەت هەندێک لە شارەزایان لەوانی کە ژیاننامەی شێخیان نووسیوە ئەڵێن توانین بڵێن کتێبی کەشف الشبهات تەواوکەری کتێبی تەوحیدە، چونکو کە لەوێ باسی تەوحیدی کرد و باسی جۆرەکانی تەوحیدی کرد و باسی شیرک و موشریک و ئەوانەی کرد، وکەئەنەهو لێرە ئەڵێ لەوانەیە هەندێک کەس شوبهە بهێننەوە لەسەر ئەو مەسەلانە و بەرگری لە خۆیان بکەن. جا چی کردووە لە کتێبی کشف الشبهات شێخ؟ ئەبینی شوبهەکان ئەهێنێتەوە، بۆ نمونە ئەڵێ الشبهة الأولى والرد عليها، ئەمە وەکو سەرەباس کە دێتە ناو باسەکەیەوە ئەڵێ لەوانەیە ئەوان بڵێن هەندێ لەوان أنا لا أشرك بالله بل أقر بأن الله تعالى هو الخالق الرازق لا يخلق ولا يرزق ولا ينفع ولا يضر إلا هو سبحانه ولكن الصالحين والأنبياء والملائكة لهم جاه ومنزلة عند الله. ئینجا چی ئەکات؟ دێت بە ئایەت و بە حەدیث و بە هەندێ شەرحی کەم بە دوایە وەکو ڕوونکردنەوە ڕەدی ئەم شوبهە ئەداتەوە. ئیتر یەک بە یەک شوبهەکانی ئەوانەی کە شیرکیان هەیە ئەهێنێتەوە و ڕەدیان ئەداتەوە. لە هەندێ شوێنە لەم کتێبەیە بەراورد دەکا لە نێوان هەندێ لە مشریکانی سەردەمی خۆی و هەندێ لە مشریکانی قوڕەیشە و باسی جیاوازیان ئەکات. ئەڵێ مشریکینی سەردەمی پێش ئیسلام جاهیلیەت ئەیانوت ئێمە ئەم پیاوچاکانە یان ئەم شتانی کە ئەیان پەرستین مەبەستمان ئەوە نییە خودی ئەمانە بپەرسین، بەڵکو ئێمە ئەمانمان کردووەتە هۆکار و واستە و وەسیلە بۆ لای اللە عز وجل، بەڵکو لەبەر ئەمانە ڕەحمان پێ بکات. جا ئەڵێ ئەوانەی سەردەمی ئەو هەر ڕاستەوخۆ لە ئەو پیاوچاک و لەو قەبر و کەسانە داوای ئەو شتانە ئەکەن کە تەنها لە اللە عز وجل داوا ئەکرێت. تر یەک بە یەک شوبهەکانیان ڕەد ئەداتەوە، شوبهة الأولى الثانية الثالثة العاشرة، ئینجا ئەچێتە سەر هەندێ باس و مەسەلەی تر دەربارەی ئەوەی کە کوفر دوو جۆرە، کوفری ئەسڵی هەیە و کوفری کەسی مورتەد هەیە. هەندێ شوبهەی تری موشریکەکان باس ئەکات دەربارەی بەسەرهاتی بەنی ئیسرائیل کاتێک کە داوایان لە موسا کرد عەلەیه السلام ئیلاهێکیان بۆ دابنێت. ئیتر ئەم شوبهانە هەر هەمووی ئیراد دەکات و ڕەدیشیان ئەداتەوە. ئەم کتێبەی شێخ هیچ غموض و ناڕوونیەکی تیا نییە، زۆر زۆر کتێبێکی وازحە، وەکو وتم ئایەت، حەدیث، قەولێکی سەلەف، شەرحێکی ڕوون و ئاشکرای کورت بەدوایە. کتێبەکە گەورە نییە تەبعەن، کتێبێکی بچووکە، بەڵام بەڕاستی زۆر مەعنای گەورەی گرنگی لە خۆی گرتووە. لە کۆتایی کتێبەکەیشیا تەعریفێکی تەوحید ئەکات و باسی ئەوە ئەکات کە تەوحید ئەبێ بە دڵ بێت، بە زمان بێت، بە کردەوەش بێت، هەموو ئەمانە پێکەوە تەوحید پێک ئەهێنن. ئەگەر یەکێک لەمانە دواکەوت یان یەکێ لەمانی تیا نەبوو، ئەوە موسوڵمانێتی ئەو کەسە تەواو نییە، بەڵکو ئەچێتە ناو بازنەی کوفر و نیفاقەوە، وەکو لە کۆتایی کتێبەکەیا باسی ئەکات. ئەم کتێبە وەکو وتم لەبەر گرینگی ناوەڕۆکەکەی زۆرێک لە زانایان شەرحیان کردووە، بە تایبەتی لە هاوچەرخەکان وەکو ئیبن عوثێمین، پێش ئەو شێخ محەمەدی کوڕی ئیبراهیم موفتی ئەو وڵاتە، ساڵح ئال شێخ و بن فۆزان و شێخ عەبدوڵڵا بن حومێد، عەبدولعەزیز بن باز، عەبدولعەزیز سەعید و کتێبی التوضیحات الکاشفات علی متن کشف الشبهات شێخ محەمەد الهبدان. کتێبێکی تر هەیە تعلیقات علی کشف الشبهات شێخ عەبدولعەزیز العەبدوللەتیف و یەکێک لەو کتێبانەی کە باسی ژیاننامەی شێخ محەممەد عەبدولوەهابی کردووە باسی ئەوەی کردووە کە زۆر. شروحی سەوتیش هەیە لەسەر کتێبی کەشف الشبهات بە هەمان شێوە ئیبن باز و صالح ئال شێخ و عەبدولعەزیز الراجحی و خالد المصلح و عەبدولعەزیز ئال شێخ و کۆمەڵێک لە شیوخی سعودیە بە تایبەتی شەرحیان لەسەر ئەم کتێبە هەیە. هەروەها شێخ عەبدولڕەحمان البەڕاکیش شەرحێکی کورت و پوختی لەسەر کەشف الشبهات هەیە. کتێبی کەشف الشبهات شایانی ئەوەیە کە هەموو موسڵمانێک بیخوێنێتەوە و لە ئەو باسە گرنگانەی کە لە خۆی گرتووە سوودمەند بێت. والحمد لله الذي بنعمته تتم الصالحات.